ئەمڕۆ لە هۆڵی بۆنەکانی قەزای کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان 212 پێشمەگەدێرینی سنووری ئیدارەی گەرمیان لەلایەن نرخی گەرمیانی کۆمەڵی پێشمەگەدێرینەکانی کوردستانەوە خەڵاتی لێزیانانیان پێبەخشرا. مراسیمی خەڵات دابەشکردنەکە بەوەستان بۆ گیانی پاکی شەیدان و وتنەوەی سروودی ڕەقیب دەستی پێکرد. پێشمەگەدێرینەکانی حزبی شیووعی کوردستان خۆیان بەسەربەز دەزانن کە لە پای خەباتی چەندین ساڵیان ئەمڕۆ خەڵات دەکرێن لە نێوەندی ئەو کۆمەڵەدا. ئەم مەدالی ڕێزینانە بۆ کۆمەڵەکەیە. کۆمەڵی پێشمەگەدێرینەکانی کوردستان ڕێکی خستووە بۆ سەر جەم هەموو پێشمەرگەکان ئەوانەی کە لەو کۆمەڵەیان مەدالیا بنوێگە. حزبی شیووعیش ئێمە کە حزبێکی سەرەکین لەو کۆمەڵەیە، ئەو برادانانی کە ئەو خاڵبەندیە کراوە بە ڕێزبەندیە کراوە گوێرەی ساڵی خزمەت، ئەو برادانانی ئێمەش مەدالی ڕێزینان وەرەگرن بەبێ جیاوازی لە هەموو شوێنەکان، لە هەموو لقەکان، هەر لە هەندەران هەتایەتە ئێرەکە 11 لقبان هەیە، لە هەموو شوێنەکان بەبێ جیاوازی بەگوێرەی ئەو خاڵبەندیە ئیتر ئەو حیزبانی کە ناو کۆمەڵان ئەندامی کۆمەڵان مەدالی ڕێزینانیان پێبەخشراوە. ئەمە شتێکی سمبولیە بەرهەمی خەبات و تێکۆشانی دەیان ساڵی ئێمە کاتی خۆی پێشمەرگەی ئەم گەلە بووین کە پێمانەوەتی پێشمەرگەی دێرین. شتێکی سمبولیە بەس بۆ ئەوەی کە ئەمە یەک بناسین و دڵمان بە دیداری هاوڕەکانمان خۆش بێتەوە. لە نێوەندی مەراسیمەکەدا بەرپرسی مەحۆری گەرمەسێری هێزی پێشمەرگەی کوردستان لە ڕێگەی میدیاکانەوە ئاماژەی بۆ ئەوە کرد کە پێویستە جیاکاری بکرێت لە نێوان ئەو کەسانی کە بە شێوەی کردارێکی پێشمەرگە بوونەوە هاوکات ئەندامی جەستەیان بەخشیوە بە خاکی کوردستان لەگەڵ ئەو کەسانی کە پێشمەرگە نەبوون و کراون بە پێشمەرگە. لای خۆشەوە لە لێدوانێکی تایبەتدا بۆ کەناڵی ڕێگا بەرپرسی کۆمەڵی پێشمەرگەدێرینەکانی کوردستان ئاشکرای کرد کە لیستی ناوی پێشمەرگەدێرینەکان ئەم ڕۆژانەدا ئاراستەی سەرۆکی هەرێمی کوردستان دەکەن. لەو نیشتان کە ئێستاکە دروست بووە بۆ کەمەندامان جاری و ڕۆژ وا هەبووە 100 کەمەندام بەشداری کردووە 16 کەسی دەرچووە، 16 کەسی بە کەمەندامی ڕەفی دەرچووە. ئەوە کە تری هەبوو ڕاستە ڕەنگە پێشمەرگە بوو بێ، پێشمەرگەیەکی ماندوو بوو بێ، بەڵام لە ئەنجامی نەخۆشی ڕەنگە خراب نزی کەمەندامانەوە و لە ئەنجامی کۆمەڵیان دۆستایەتی خراپە. ئیساوانە من بۆ خۆم ڕۆیشتم لە کۆمەڵەکە بەشداری بکرد، لەگەڵ ئەوان نیم نامیان ببرن، لەگەڵ ئەوانی مەعاشیان نەدەنێ، بەڵام لەگەڵ ئەوان کەمەندامان ئەو کەسانەی کە بەشێ لە جەستەی خۆیانیان لە دەست داوە احترامیان بگیرێت، تێفەڵی خەڵکی تر دەبێت. یان پێشمەرگەدێرینەکان ئەو کەسانەی کە ماندوو بوون و تەمەنێکی زۆریان داوە تەمیلەتەکەیان ڕێزیان لێ بگیرێ لەگەڵ کەسانێکە هاوتان نەکرێن کە ماندوو نەبووە. سدا هاتوو نووساوێک بۆ مجنابی کاک مەسعود کە ئەو فەرمویەتی ئەی خەمەسەر وەزارەتی پێشمەرگە لیستی ناوەکانمان حاضرە. هەرچەند ئێمە ماوەیەکە چاوەڕی پارتی یەکەین کە ئەوە نیشتناوەکانیان بێنن، بەڵام ئەوان نیان هێناوە. ئێمە هەفتەی ئایندە نامەیان نووسین بۆ کاک مەسعود و بۆ ئەوەی ئەمریکا بیخستە وەزارەتی پێشمەرگە. ئێمە تەقریبن 15000 پێشمەرگەمان هەیە بە هەموو حزبەکانەوە. لەسەر ئاستی نێودەوڵەتی بەهۆی جەنگی سەپێنراوی تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش بەسەرگەلی کوردستاندا لە ئێستادا پێشمەرگە ناوێکی دیارە. بۆیە پێشمەرگەدێرینەکانیش داواکارن حکوومەتی هەرێمی کوردستان ئاوری جدیان لێ بداتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.